یاسایی که با هموارکردنی یاسای هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکان و قەزاکان ژمارە 12 ساڵی 2018 ئامادە کرا لەلایەن لیژنەی قانونی و لیژنەی ئەقالیم و محافظات و ئەمڕۆ خوێندنەوەی یەکەمی بۆ کرا. مادەی نۆ لەم پێشنیارە باس لەوە دەکات کە عەد و فەرز بە شێوەی ئەلکترۆنی ئەکرێ. ئێمە دوێنێ لە دانیشتنەکەماندا لە کاتی ئامادەکردنی پێشنیارەکە لە لیژنەی یاسایی پێشنیارمان کرد کە عەد و فەرزەکە واتە جیاکردنەوەی دەنگەکان بە هەردوو ڕێگاکە بێ، ڕێگای ئەلکترۆنی و لە دواییدا ڕێگای یەدەوی بۆ و مطابقەکردن لە نێوان هەردووکیانە بۆ لە پێناوی دووبارە نەبوونەوەی ئەو بابەتانەی کە ڕوویاندا لە ئینتیخاباتی 12 و 5 ساڵی پار و هەروەها سوتاندنی مەخازن و هەروەها ئێستا لە نەتیجەی ئەو ئینتیخاباتی کە کراوە شارعی ئێمە شەقامی عێراقی باوەڕی بە نەتائیجی ئینتیخاباتەکان نەماوە.